ساڵی تازە ئامان ئامان ساڵی پارمان پڕ ناسۆر بوو. سەدی ساڵ و ساڵی تازە لای من گۆڕینی هەژمارە دەنا بۆ چینی هەژاران ئەو بارەیان لە کۆڵوارە نەبوونی موچە و بێکاری بۆ بەشی زۆرمان نازارە ئەوەی نەخۆشی لە ماڵ بێ یان ئەوەی خاوەن خوێندکارە لای ئەوانە ژیان سەختە لە ناو ناسۆری ڕۆژگارە. ساڵی چوولە بۆ ژیانم پڕ لە ناسۆر و ئازار بوو، بۆ وڵاتم ڕەشپۆشی بوو، لافا و خنکاوی شار بوو، بە چەند تیری پڕ لە ئازار هەولێری من بریندار بوو. ساڵی تازە خەندەت پێبێ، ساڵی چوو گەڵێ دژوار بوو. ساڵی تازە بەخێر هاتی، کۆڵت پڕ لە خەندە بێتن، وەکو پارمان لەگەڵ نەکەی ناسۆر وڵات دابگرێتن. ساڵی تازە عامیل خێر بە، دوایی دڵمان لێ دەشێتن، ژان و گریانت پێ نەبێ، با ئاسۆی ڕوونت هەڵبێتن، پار بە شەڕ و جەنگ و لافاو ئێستاش دەنجی گریان بێتن. ساڵی ڕۆیی ئازارت دام بۆ سێ شەهیدی خدرزەم، هێندە ئازارت دام پارساڵ بەر بەرۆکم بەرناداخەم، دانەری بچکۆڵەت بردم دەیان خەمت خستە بەردەم، ئومێدی شوانم بزرە لە بۆ من هەر خەم بوو سەرجەم. ساڵی تازە ئامان ئامان ساڵی ڕۆی دڵمان فرژانە، بۆ نازم و ئازاد و بارزان، بۆ خوێنی ئەو شەهیدانە، ئێستاش بۆ دانەر و ئومێد هەموو چاومان پڕ گریانە، بۆ شەهیدی سەرقەرەچۆ وای وای ئەلەو ژانەگرانە. ساڵی ڕۆیی چیت پێ نەبوو، جیفانی فەقیرت دڕی، فەقیر دەستی بۆ هەرچی برد، بوو بە گرانی و قات و قڕی، فەقیری بێ هاوکاری و کار، هەرچی هات و قۆڵی بڕی، ناشکری نەڵێم ژین نەبوو، کورد دەڵێ ژینی من زڕی. لە بەرژانی ساڵی ڕۆیی ئێستاش دەستم بە ئازارە، جەفا و ناسۆری ساڵی پار ئێستاش بە ڕوخسارم دیارە، با لە ترسان ڕانەزفرم هەروە بزانم ساری پارە، هەر خەبەری ناخەژێن بوو لە بەرجی دەیان گۆڤارە. خوات خوا ساڵی تازە ڕابردو زۆری گریان دین، شار و گوند و ڕز و باخی کوردستانی لێ سووتان دین، هەندی بەولاو بەولا داداین، هەند بە تاوی ڕاهەژان دین، هەندی بە بۆمب و ناپاڵم ماڵ و ملکی لێ ڕووخان دین، مناڵی چکۆڵەی ساوای لە ناو لانەک لێ ترسان دین، مناڵی چکۆڵەی ساوای لە ناو لانەک لێ ترسان دین. خوێندراوە خوێندنەوەی سەرهەنگ مەلا محەممەد بندیان بندیان بندیان.